یەکێک بوو لە چالاکترین سی خوڕەکانی کۆریای باکوور. بەرپرسیارەتی تەقینەوەی فڕۆکەکەی کۆریای باشووری لە ئەستۆ گرتبوو. هەموو ئەوانەی لە پێناو نیشتیمانەکەی کە کۆریای باکوور بوو ئەنجامدابوو. بەڵام لە کۆتاییدا دەبێتە هاوڵاتیەکی ئازادی کۆریای باشوور. هەر لە کۆنەوە گوێبیستی چیرۆکی دوژمنایەتی نێوان هەردوو کۆریای باکوور و باشوور بووین. بینەری ئەو هەڕەشانە بووین کە سەرۆکی کۆریای باکوور کیم جۆنگ ئون دەیکاتە سەر وڵاتانی دراوسێی. بێگومان هەموو ئەو هەڕەشە و گوڕەشانەش بەبێ بوونی سیخۆر ئەنجام نادرێن. ئەم کچەی دەیبینن لە کەسێکی ئاسایی دەچێت. بەڵامایە دەزانیت ئەم کچە بەرپرسیارە لە ڕشتنی خوێنی 115 کەس لە ساڵی 1987 ئەو کاتی کە کۆریای باشوور سەرقاڵی خۆ ئامادەکردن بوو بۆ پێشوازیکردن لە یاری ئۆلۆمپیەکان کە لە سیئۆلی پایتەخت بەڕێوە دەچوو. بەڵام لە 29 تشرینی دووەمی ساڵی 1987 لە بری هەواڵی یاریەکان هەواڵی تەقینەوەی فڕۆکەیەکی تایبەتی هەڵی ئاسمانی کۆریای باشوور بڵاو بوویەوە. ئەو فڕۆکەیە لە بەغداوە بەرەو سیئۆلی پایتەخت بەڕێ دەکەوت کە تێیدا 115 سەرنشینی لەخۆ گرتبوو. ئەو چالاکی تەقینەوەیەش لەلایەن دوو سیخوڕی کۆریای باکوورەوە ئەنجام درا. یەکێکیان کیم هیۆن هوی بوو، ئەوی دیکەش ناسنامەکەی نادیار بوو. دواتر لە بەحرین دەدۆزرێنەوە پێش ئەوەی دەستگیر بکرێن. یەکێکیان خۆی دەکوژێت، بەڵام هیۆن هوی فریاناکەوێ و دەستگیر دەکرێت. پاشان بۆ لێکۆڵینەوە ڕەوانی کۆریای باشوور دەکرێت. دوای چەند ڕۆژێک لە لێکۆڵینەوە دواجار دان بە تاوانەکەی دادەنێت. ئاماژەش بەوە دەکات کە ئەو چەندین ساڵە کاری سیخوڕی بۆ کۆریای باکوور دەکات. لە درێژەی دان پێدانانەکەشیدا ئاماژەی بەوە دابوو کە لە تەمەنی 17 ساڵیەوە بە ئامێری سیخوڕیەوە بەستراوەتەوە. لەو کاتەدا خوێندکاری زانکۆی پیۆنگ یانگ بووە. هەروەها باسی لەوە کردووە کە ماوەی 6 ساڵ بە بەردەوامی ڕاهێنانی پێکراوە. خاوەنی ناسنامەیەکی ژاپۆنی ساختەیە. لە هەموو ئەوانەش گرنگتر دانی بەوە دانا کە ئەو ئەرکەکانی بەڕاستەوخۆیی لەلایەن کیم ئیل سۆنگ و کوڕەکەیەوە پێسپێدراوە. ئامانجیشیان لەو کارەیان ئەوە بووە کە هەرا بنێنەوە تا ئۆلۆمپیاتەکە لە کۆریای باشوور ئەنجام نەدرێت. چارەنووسی کیم هیۆن هوی ڕوون بوو. بێگومان سزای لە سێدارەدانی بۆ دەردەچوو. بەڵام دواتر لەلایەن سەرۆکی ئەو کاتەی کۆریای باشوورەوە ڕووی تایهو بڕیاری لێخۆشبوونی بۆ دەرکرا. ڕاشی گەیاند کە ئەو کچە تەنها وەک ئامێرێک بەکارهێنراوە. هیۆن هوی لە کاتی کۆنگرە ڕۆژنامەوانیەکەدا پەشیمانی خۆی دەربڕی. بەڵێنیدا بە هەموو شێوەیەک ئاوکاری خێزانەکانی ئەو 115 کەسە بکات کە بووە هۆی مردنیان. دواتر پەرتووکێک لەسەر ژیانی خۆی دەنووسێ و دوای چەند ساڵێکی ژاوسەرگیری دەکات. دەبێتە خاوەنی دوو کوڕ و لەلایەن پۆلیسیشەوە هەمیشە لە ژێر چاودێریدا دەمێنێتەوە. ئێستا تۆ پێمان بڵێ، بەڕای تۆ ئەم کچە بەڕاستی سیخوڕ بوو یان تەنها وەکو ئامێرێک بەکارهێنراوە؟